ئاشتی دەڵێ ئەگەر دۆلارت لای کەسێک هێنا بە قەرز دروستە دوایی پارەی عێراقی بدەیتەوە؟ ئەگەر دۆلارت لای کەسێک بە قەرز هێنا دروستە پارەی عێراقی بدەیتەوە؟ براکەم دروستە بیدەیتەوە، بەڵام بە مەرجێک بە سعری ئەو ڕۆژە پارەی عێراقی بدەیتەوە کە پارەکەی بۆ دەبەیت. یعنی بۆ منە مانگێک کە تۆ دەفتەرێک دۆلار لە کەسێک قەرز کردووە، ئەمڕۆ بۆی دەبەیتەوە. مانگێک پێش ئێستا دۆلار بە 130,000 بوو بێت، گەڵایەک وەرەقەیەک، ئەمڕۆ بۆ نمونە 128,000 یا ئەمڕۆ 131,000، بە حسابی ئەمڕۆ کە پارەکەی بۆ دەبەیتەوە دەبێ حسابی بکەی. نەک ئەو ڕۆژە کە دەفتەر دۆلارەکەی دایەتەوە وتی کاکەوە لەسەر دەشچێنمەوە بە سعری ئەمڕۆ، هەر ڕۆژێک کە دینارت بۆ هێنان بە سعری ڕۆژی قەرزەکە دەبێت. نە، ئەمەیان ڕیبایە نابێت، دەبێت بە سعری ڕۆژی گەڕانەوە بێت ئینشاءەڵا.